کە بەدەستیان هێناون، ئێوە لەگەڵ هێزە چەکدارەکانی تر و لەگەڵ هەموو گەلی عێراقدا کە دوژمنان و دۆستانی ئێمە هەموو شایەتی دەدەن کە ئێوە چ سەرکەوتنێکتان بەدەستهێنا. داعش دەیانەوێت کە خۆیان بسەپێنن، بەڵام شکستیان هێناوە لە هەموو هەوڵەکانیان، شکستیانەوە لە هەموو بەرەکانەوە شکستیانەوە. بە ئینشاءڵا ئێمە سەرکەوتن دوای سەرکەوتن بەدەستهێنن تاوەکو تەواوی داعش پاک دەکەینەوە، لە داعش بە تەواوی پاک بکەینەوە لە عێراق. و ئەو تەحدیانێک کە لە ئەو بەرپرسانەتی کە لە دەستی ئێوەدان تەنها لەو ناوچە ئازاد کراوەکانیان، بەڵکو تەنانی نەت لە هەموو ناوچەکاندان و پێویستە کە ئێوە تەحەدیەکی زۆر گەورەتان لە بەردەمدا کە پێویستە هەوڵی زۆر زیاتر بدەین، بە تایبەت لەو تێڕوانە حکومیانە، بۆ ئەوەی مەلەفە ئەمنیەکان هەمویان لە دەست وەزارەتی ناوخۆدا بێ و گەلی و سوپای عراقی بەرگری بکە لە تەواوی گەلی عراق لە هەموو بوارەکاندا. ئێوە ئەرکێکی زۆر گەورەتان لە بەردەمدایە. ئێوە زۆر ئەرکێکی گەورەتان لە بەردەمدایە وەکو سوپای، وەکو پۆلیس و سوپای عێراقی و هێزە چەکدارەکان. پێویستە ئێمە زۆر بە توندی ڕوبەڕووی گەندەڵی ببینەوە بۆی بتوانین سەرکەوتوو بین.